سڵاوتان لێبێ. یەکێک لە شتە هەرە سەیر و سەمەرەکان لەم هەرێمەی خۆمانە ئەوەیە کە خەڵک دەبێ لە مانگی تەموز کە گەرمترین مانگی هاوینە خەمی ئەوە بخوا کە نەوتی هەبێ بۆ سۆبا بۆ خۆ گەرمکردنەوە. ڕەنگە ئەم شتە لای کەسێکی دەرەوەی وڵاتی خۆمان باس بکەی بە شتێکی عەجیب و غەریب تێبگا، بڵێ خەڵک لە هاوینە بۆچیەتی نەوتەکڕێ؟ بەڵام ئەگەر بێنە ناو مەعاناتەکەی خەڵک دەزانن ئەو خەڵکە دەزانێت لەگەڵ هاتنی زستان نرخی نەوت ئەوەندە بەرز دەبێتەوە کە ڕەنگە دوانی بە ئاسانی بۆی نەکڕێ. بەرنامەی ئەمجارەم لەسەر نرخی نەوتە، دەمەوێت بزانم نرخی هەر بەرمیلێک نەوت خەڵک بە چەند کڕیوێتی و ئایا لە هاوینا کڕیویان یاخود نا. پێشووتر حکومەتی هەرێم دەیوو نەوت هەناردە ئەکەم، ئێستا نەوتیش هەناردە ناکات، نەوتێکی زۆریش لە ژێر خاکەکەمانا هەیە، پاڵاوگەی پاڵاوتنی نەوتیشمان هەیە، بۆچی بەشێک لەو نەوتە ناپاڵێ و نایدا بۆ خەڵکەکە تا بەشێک لەو بار قورسەی کە خستوێتە سەر شانیان بەو نەوتە کەمێک سووکی بکا؟ لەگەڵما بن قسە لەگەڵ هاوڵاتیان ئەکەم ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموو. کۆتا جار کەی بوو نەوتت وەرگرتبوو؟ بەخوا فکرم نیە. شەش حەوت ساڵە یەک قەتەڕای وەرنەگیراوە. باوەڕکە بیرم نایە کەی وەرم. بۆ نایپاڵێ و نایدەنە خەڵک؟ لەبەر دزی خۆیان بەس دزیەکەن هیچ کە ناکەن. کاکە پارە ئەکا بۆ بین بە تۆ. بەڕاستی کۆتا ساڵ کە نەوتان وەرگر کەی بوو؟ بەخوا فکرم نیە چوار ساڵیش دەبێت چاومان پێی نەکەوتوو نەوتیان نەداوە پێ. ئەوەندە یانی درەنگ داویانە بیرت نییە؟ نەوەڵا بیرم نییە کە کەی داویان وەریشمان نەگرتووە بەس بە درۆ بە درۆ ئەیەن سەوە سێ ساڵە هی یەک ساڵە دەن هێشتا تەواو نەبوو. سێ ساڵە خەریکن هی ساڵێکیان پێ هیچ ساڵێکیان تەواو نەکردووە هێشتا. باشە بەڵام پێشتر دەیانوت ئێمە نەوت هەناردە ئەکەین ئێستا نەوتیش هەناردە ناکەن نەوتێکی زۆریش هەیە لە هەرێمی کوردستانە هەموو بۆ نایپاڵێ و نایدەنە خەڵکی؟ لەبەر دزی خۆیان بەس دزیەکەن هیچ کە ناکەن. ئەرەوەڵا بەس دزیەکەن هیچ کە ناکەن. ئەو هەموو پارە هەیە 50 هەزاریەکەیان هەڵگرتووە بۆ خۆیان سەرفی ناکەن چییان بە خەڵک 5 هەزاری دڕا و تاک هەزاری دڕا ئێن بە خەڵک بە مەعاش سێ مانگ جارێ دوو مانگ جارێ. کێشەیان لەگەڵ خەڵکا چییە؟ وەڵا خۆیان ئەیزان نازان ئەبێ لە خۆیان پرسی. ئێستا نەوت بەس خەریکی دزی و درۆن یەک شتیکە ناکەن. ئاگاداری نرخی بەرمیلێک نەوت چەنە؟ کوردایەتی ناکەن. ئەڵێم ئاگاداری نرخی بەرمیلێک نەوت چووەتە چەند؟ ئێستا وەڵا نازانم 270 170 چەند. هەتا بەرەوزستانیش بڕۆین زیاترە. زیاتر هێشتا سەرمان نهاتوو ئەوەتە کراسمان لەبەرێ. چەند بەرمیل نەوت تۆ بەشی زستانێک دەکا؟ وەڵی من هەموو کاتێک دوو زۆپا نەوت ئەسوتێنی دوان. لای کەمی سێ بەرمیل چوار بەرمیل سێ بەرمیل چوار بەرمیل ئەسوتێن. هیچت کڕیوە ئەم ساڵ یا جارێ نەتکڕی؟ ئێستا نەمکڕی. جا خۆ ئەگەر نەیکڕی گرانیش ئەبێ. ئەڵێم ئینشەڵڵا بەشکەمەمان بڕوخێن خوار ڕووی ڕەحمەتمان تێکا نەمێنێ. بەتەمای وای. ئینشەڵڵا ئەمانە ڕوخێن سەدام حسین زنووە بێتەوە یەتەوە سەر حوکم. نا دوعای وا مەکە لەبەرئەوەی سەدام وەزعی باش نەبوو. هۆنەرەکانی لەمانە پیاوترە با باش گوێیان لێ بێ چونە ئەوە خەڵک ئەیبینێ بۆیە لەبەر ئەوەی ئەیکوشتی هەرچێکی لێ بکردایە نەیەشت ماڵ و مناڵی موحتاج بێ ئەحتیاج بێ هیچ شتێ معاشەکەی لە جێی خۆی ئەدا پێ هەموو شتێکی بە کاملی ئەدا پێ لەبەر ئەوە ئەڵێ ئەینا ئێمە کوردایەتی کوردمان خۆشەوێ دین و ئیمان لە دین و ئیمان بگەڕێتەوە کوردە حاڵی بووی ئەمان ئەمانە وان بێزار کردوین تف لە خۆت دەکەی کورد نەبن. باشە ئێستا خۆ سەدام هاوزمانی خۆمان نەبوو بە دوژمنی خۆشمانی ئەزانی باشە بەس بۆ ئەمان ئەمان هاونەتەوە و هاوزمانی خۆمانن نایانەوێ ئەو خەڵکە ئاشت بکەن. ئەمان درۆکەن ئەمان بەس درۆکەن ئەمان هیچ شتێ بۆ کورد ناکەن بەس گیرفانی خۆیان بۆ خۆیان یەکەن هیچیان کردایە بۆ کورد ئێستا کورد شتێکی کە بوو یەکەم ڕۆژەکە ئێراق نەبوو یەک جوندی نەبوو یەک شت نەبوو هاتنە ئێرە وتی پارە یان کورد کورد شوێنی کورتانەوە جیاکردنەوەی کورد وتیان بەس پارە بەس پارەمانەوێ هەر پارەکەی ژەکەوە ئێستا هەتا ئەمڕۆ هەر خەریکی پارە خڕکردنەوە دزین هیچ کە ناکەن هیچیان بۆ کورد نەکردووە خاک و نەتەوەمانە هیچیان لا گرنگ نییە. نا وەڵا هیچیان لا گرنگ نییە بەس پارە بۆ گیرفانیان. پێنج ساڵە وەرنەگیراوە. پێنج ساڵ. ئەرێ بەخوا دەنگ یەک کەس وەری نەگرتووە وەڵا شەشیش ئەبێ ئەمە مەڵبەندی دەیە دە مەڵبەندی دە ئەوە شەش حەوت ساڵە یەک قەتەڕای وەرنەگیراوە. ئەوە یانی ئەوەندە درەنگ وەرتان گرتووە. مەڵبەندەکانی یەک و دوو ئەوانە دان هەتا حەوت دان دا لێ وەستا. بەڵام ئێوە ئیسا وەرتان نەگرتووە؟ نە وەڵا ئیسمان وەرنەگرتووە مەڵبەندی چی؟ نا وەڵا حەوی نەکە بێ حەو ساڵ شەش ساڵە بێ تەڕایمان وەرنەگرتووە. باشە ئاگاداری نرخی نەوت بەرمیلێک نەوت ئێستا چەنە؟ وەڵی نازانم بەگەر بجۆم هیچ سەوت دەیە نازانم. ئی نەوتی ماڵان نەوتی ماڵان نازانم بەچەنە. ئێوە خۆتان بۆ وەرزێکی زستان چەند بەرمیل نەوتانەوێ؟ ئیستا دێمە لا چەند بەرمیل نەوتانەوێ بۆ زستانێک؟ وەڵی دوومان هەیە بەڵام خۆ با ئەشی من خۆم و پیرەژنەکەم دوو بەرمیل مەوێ. دوو کەسن دوو بەرمیل. ئەرە وەڵا. ئێستا نرخەکەی بۆ هەر بەرمیلێک نزیکەی 200 هەزارە ئەم 200 هەزارە بۆ ئێستا زۆر نییە. بە 140 کڕیمان زوو کڕیمان هاوینێ. هاوین کڕی. حاجی سەلام علیکم. کەی نەوتان وەرگرتووە کۆتا جار ئێوە لەمەو پێش؟ چوار ساڵ. دەمێک هەر لە بیرمان چۆتەوە. ئەوەندە درەنگ بوو. ئەرە وەڵا هەر نایەن نایەن. ئەی بە کڕین هەر لە بازاڕێ کڕنیەوە. ئەرە وەڵا لە 150 پیاوە بن لە بازاڕ. کەی کڕیوتەوە هاوین کڕیوتیان؟ دەمێکە ئەرە وەڵا. باشە لە هاوینا کە کەس نەوتی ناوێ لەبەر نرخەکەی بێ خەڵک خەمی ئەوە بخوا نەوتەکە بکڕێ. ئەرە بە قورئان. باشە ئیجا ئەو نرخە زۆر نییە بۆ ئەم وەزعە بێ مووچەیە بۆ. کورە سەیش زۆرە ئەمانە ئەمانە کەی کەی ئەوە قانونە تۆ سە هەزارە لێ 104 هەزارە لێ سەنن. باشە ئەوە زیاد لە شەش مانگە خۆ نەوتیش هەناردە ناکرێن نەوتێکی زۆر لە هەرێمی کوردستانە هەیە بۆ ئەو نەوتە ناپاڵێن بیدەنە خەڵک. وەڵا نادەن نایەن. نایەن کاکە پارەکە بۆ بیەن بە تۆ نایەن. ئەی مەگەر خاوەنی ئەم خەڵکە نین ئەوان بەرپرس نین لە ژیانی ئەم خەڵکە؟ کێ کورە هەر کەسە و حەقی نییە بەسەرەوە کاکە نەوەڵا حەوەسیان نەبێت لە شانتان لێ یەکەنەوە. لە شانتان لێ یەکەنەوە. ئەرە وەڵا نەوەکو نەوتێ بەنێ. ئەیجا کێشەیان چییە لەگەڵ ئەو خەڵکە بۆ بوونەتە دوژمن؟ وەڵا لەگەڵ ئەو خەڵکە کێشەیان پارەیە ئەیانەوێ پارەت لێ بسەنن و تەواو. چەند بەرمیل نەوت تۆ بەشی زستانێک دەکا؟ کورە وەڵا سێ بەرمیل ئینجا بەشمەکە. سێ بەرمیل. ئارە وەڵا. یانی ئەگەر بە 150 هەزارەکەش لە هاوینا کڕیبێت ئەبێ 450 هەزار حازر کەی بۆ نەوت. ئەرە وەڵا. ئەی هیتەرەکەی و کارەباکەی کاکە ژنا بۆچی خەڵک وا لە کارەباکە ئەگەر نەوت هەبێ نییە. ئەو کاتە وەزارەتی کارەباش گلەیی ناکا بڵێ کارەبا زۆر بەکارێ. ناوەڵا. بەڵام لەو لاوە نەوتەکە نادەن ئەڵێن. زۆرە کە کارەباکەش لەسەری بەڵام هەر بەکاری هێنت. یانی مەجالی تیا نەماوە بۆ خەڵک. ناوەڵا مەجالی تیا نییە. کە سەرما هات و مناڵ هەبوو چییەکەی؟ دەسەڵات هەیە؟ کۆتا جار کەی بوو نەوتت وەرگرتووە؟ نەوت وەڵاهی بەڕێزیان نەوتم هەر وەرنەگرتووە خۆی من لە ساڵی 2018 زەواجم کرد کۆتایی 2018 لەو کاتەوە من نەوتم وەرنەگرتووە بەڵام وەکو کڕین کڕیومە. ئەی لەوەتەی ژنت هێناوە نەوت وەرنەگرتووە؟ نەوتم نەبینیوە نەوتم نەبینی بەس کڕیومە بەڵێ بەڵێ. باشە ئەی چیەکەی لە بازاڕ ئەیکڕی؟ حەقەت حەقەت کەسناسی ئەومانەیە تەلەفۆنی بۆ کەین با بڵێین بەگەیاندنەوە بمانەگەیەنن ئێستا ئەمساڵ لە تەقریبەن دەوروبەری مانگی هەشت بوو حەوت بوو لەو بەینەیا بوو بەرمیلە نەوتم کڕی بە 150 هەزار. باشە ئەی عەجیب و غەریب نییە لە گەرمترین مانگی هاوینە نەوت بکڕی بۆ خۆ گەرم کردنەوە ئەمە ئەمە لای کەسێکی دەرەوەی وڵاتی خۆمان باس کەی سەیر و سەمەرە نییە؟ ئەی تەبعەن تەبعەن چۆن سەیر و سەمەرە نییە ئێستا من بە کەسێ بڵێم لە ئەوروپا بێت برادەری خۆم لە ئەوروپا پێی بڵێم لە مانگی هەشتا ئێستا من نەوتم کڕیوە ئەڵێ بۆ چیتە نەوتێ بۆ چییە ئێ کاکە وەڵا بۆ زستانم هەیە بۆ کاکە وەڵا نەوت نایە ئەی گەر لە مانگی لە زستان لە زستانا بیکڕم لەوانەیە بێتە سەر 250 و 300 و 200 و لە ئێستا یکڕم لە مانگی هەشتا یکڕم لە گەرمەی هاوینە یکڕم بۆی تۆزێ ئەرزانتر بێ بۆ من. باشە ئێستا کڕیوتە وتت. تەبعەن بەڵێ. ئەزانی ئێستا لە قازانجای لەبەرئەوەی نرخەکە بەرز بۆتەوە؟ ئەی تەبعەن تەبعەن حەقت لەبەرئەوەش کڕیومە تۆ ئەمزانی بەرزە بێتەوە چواکانە لە خوای گەورە بەس یابێ کوردستانی ئێمە وایە یاخوا بیان پارێزێ ئیشەڵا لە لە وەرزی زستانا نەوتەکەمان چاک گرانە بێ لە هاوینە ئەوە هیچ باسی کارەبامە کارەبامان نییە نە سپلێت نە موبەڕیدە یانی نازانم چۆن ئای باشە لە هاوینە کە گەرمە کارەبا نییە لە زستانیشا کە ساردە کارەبا نییە تەنها لە بەهار و پاییزە تۆزێ باشە بێ. بەڵێ لە پاییز ئازان کاکە پاییزان زۆر پێویستمان بە موبەڕیدە نییە پێویستیشمان بە هیتەر نییە لەبەرئەوە کارەباکەمان باشە لە خوا بەزیاد. بۆچی هەتا بەرەو زستان بڕۆین نەوتەکە لەسەر خەڵک گران بێ کە ئەبوایە حکومەت بە عەکسەوە لەو کاتانەی خەڵک پێویستێتی کارئاسانی بکردایە تۆزێک ناڵێین هەمووی تۆزێک هەرزانتر بیفرۆشتایە. ڕاستە فەرمی قسەکەی تۆ ئێستا خۆت قسەکەت کرد ڕاستە وایە ئێستا حکومەتی خۆمان وای لێکردووە لە ڕەمەزانانە ئێستا کاتێک ئێمە بەڕۆژووە بین دیقەتم ماوە زۆربەی شتەکانمان گرانە بێ بۆ؟ ئەمە حکومەت وای لێکردووە باجی خستۆتە سەری بۆی گران بێت باشە لە زستانانیشا بە هەمان شێوە کاتێ سێرەکەین وەرزی زستانە و سەرمایە ئەزانێ و خەڵک پێویستی بە نەوتەکەی نەوتەکە بکڕێ مەجبورە بیکڕێ چەنەها کەسا من من خاوەنی ماڵ و مناڵم. چەنەهای وەکو من هەیە کە پێویستی بەوەیە نەوتەکە بکڕێ. ئەزانێ ئەم بە پێی ئەمە بێ حکومەت لە فرسەتایە خەڵک شتی پێویست و ئەم حەقەت حەقەت وایە یەکسەری بیخاتە سەری. بۆ گرانکردنی شت زۆر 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 سەریعن ماشەڵایان لێبێ بەس بۆرزانکردن ئەوە نایبینین. باشە ئێمە پێشووتر تەقریبەن شەش مانگ نەوت هەناردە نەکراوە ئاگاداری جەنابت ئەم هەموو نەوتە هەیە پاڵاوگەیشمان هەیە چەند پاڵاوگەیشمان هەیە بۆ یانی ئەو هەم بارە قورسەی خستویان سەرشانی خەڵک بە پێدانی بەرمیلێک نەوت تۆزێ کارئاسانی بۆ خەڵک ناکەن خۆ پێشووتر نەوت هەناردە دەکرێ ئێستا نەوتەکەیش هەناردە ناکرێ. ئەزانی چۆنە ئوستاد گیان جا عەرزێکم ئێستا هەنێ شتێ ناکرێ و ناوت ئەشوترێ بۆ ناوتە وتراوە ئێستا هەمووی خەمی گیرفانی خۆیەتی حکومەتیش خەمی گیرفانی خۆیەتی خەمی من و تۆی نییە ئەگەر خەمی من و تۆی بوایە با دوور نەڕۆین هەر نزیکترینشتمان جادە و ڕێگاوبانەکانمان جادە و ڕێگاوبانەکانمان کە من ساحەبی سیارەم و زۆر کەسێ ساحەبی سیارەیە هەموو مانگ دوو مانگ سێ مانگ جارێک یاڵا بڕۆ دەبڵی بگۆڕە نازانم چی گوێی لەوە نییە تۆ عەزێت هەبێ عەزێت نابێ تەنها و تەنها گیرفانەکەی. ئەوەی من بۆکو بۆم باسەکەن بە بیرەوەری با بڵێین کەسە نزیکەکانم دەڵێن لە سەردەمی حکومەتی بەعسا کە خەڵکی ئەچەوساندەوە و خەڵکی کیمیاباران ئەکرد و خەڵکی ئەنفال ئەکرد و دوژمنایەتی ئەو خەڵکەی ئەکرد بەڵام لە ڕووی خزمەتگوزاری نەوت و ئازوقەوانەوە قەت هینی دوا نەکەوتووە یعنی ئێستا وامان لێهاتووە خەڵکێک ئاوا دەخوازێ بەو حاڵە ناڕەحەتەی ئەو کاتە بەس لەبەرئەوەی خزمەتگوزاری و ئازوقە و نەوتی پێداوە. زۆر ڕاستە ئێستا ئێمە وەکو خۆمان من تەمەنێکی وام نیە کە بڵێم ئەو سەردەمەم بیر بێ بەس کە وەکو ئەگێڕنەوە باوکم و باپیرم و کۆمەڵە کەسانێک مامەکانم کە ئەیگێڕنەوە ئەڵێن سەردەمی خۆی وابوو و بۆ نمونە ئازوقە با بڵێین چی پێڵێن باعی باعی لە کاتی خۆیان هاتووە شتی باشی لەگەڵا بووە ئێستا باعی ئێستا چی لەگەڵایە زەیتێکە ڕۆنێکە هین زەیتێکە و دۆشاوێکە و تۆزە شەکرە فاسلیاکەش ئەگەر جار جار بینێرن. دەزانی ئەگەر ئەوەیش نەدەن نرخی وشکەیش ئەوەندەی تر گرانە بێ. تەبعەن گرانە. ئەوەیش حکومەتی هەرێم نایدا حکومەتی عێراقی نێ. بەڵێ حکومەتی عێراقیە بەڵێ بەڵێ ئەگەر ئەوەش نەبێ ئەوە سەزای تر گرانە بێ. وەڵا سێ بەرمیل چوار بەرمیل ئەنجا بەشەکە. سێ بۆ چوار بەرمیل. ئەرە وەڵا. ئێستا ئاگاداری نرخەکە چۆنە بەرمیلێک بە چەنە؟ نازانم بەخوا ئەلێ بە 200 هەزار 150 شتێکی وایە. ئەمە زۆر نییە بۆ ئەم وەزعە خراپە ئێستا خەڵک مووچەشی نییە و بازاڕیش نییە و بەرمیلێک نەوت. وەڵڵاهی فەقیری وا هەیە پارەی کار مۆلیدەکەی بۆ نایرێ. ئەرە وەڵڵا ئەی چۆن زۆر نییە ئەی من لەم بێ مەعاشی بێ هینیە چۆن زۆر نییە. وتت سێ بۆ چوار بەرمیل نەوتت ئەوێ بۆ. ئەی زستان ئەرە وەڵڵا ئەتەوێ. ئەی وا نییە؟ یانی تەقریبەن ئەگەر 200 هەزاریش بێ چوار بەرمیلەکە ئەبێ 800 هەزار حازر کەی بەس بۆ نەوت. وەڵڵا تە گرانتریش ئەبێ زستان گرانتریش ئەبێ ئێستا لەوە پێشتر وەڵڵا هەرزانتر بوو ئێستا وا گران بووە. ئێستا زستانی پێشوو تا نزیکی 270 هەزار ڕۆیشت. ئەی تەبعەن ئەرە وەڵڵا. یانی هەتا سەرماکە نزیکتر بێتەوە خەڵک گرانتر ئەبێ. باشە بەس خۆ پێشووتر نەوتیان هەناردە ئەکرد ئێستا حکومەتی هەرێم نەوتیش هەناردە ناکا. پاڵاوگەشمان هەیە بۆ ئەو نەوتە ناپاڵێوی بیداتە خەڵک؟ بیفرۆشێتەوە بە میللەت. بۆ نایکا؟ وەڵا ئەوە قازی وەڵا نازانم. مەگەر ئەوان خاوەنی خەڵک نین خۆیان بە بە هینی ئەم خەڵکە. باوکی میللەت نازانن. کێشەیان چیە لە؟ وەڵا نازانم. تۆ وەکو خۆت مافت هەیە لەسەر ئەم خاکە. مافت هەیە لەو نەوتە. بۆچی ئەم مافە بە ڕەوا نابینن وەڵا نازانم برای باش. ئەوە بێ لە حکومەت بپرسی. بڵێی تۆ میللەت ئاوا بەخێو ئەکرێ؟ کۆتا جار کەی بوو نەوتت وەرگرتبوو؟ بەخوا فکرم نیە. شەش حەوت ساڵە یەک قەتە ڕای وەرنەگیراوە. باوەڕکە بیرم نایە کەی وەرم. بۆ نایپاڵێون نایدەنە خەڵک؟ لەبەر دزی خۆیان بەس دزی ئەکەن هیچ کە ناکەن. کاکە پارە ئەکا بۆ بین بە تۆ. ئەمساڵ بە مانگی حەوتا بوو بە 160 کڕین. یانی لە لە تەمووزا کە گەرمترین مانگە ئەبێ خەمی نەوت بی. تەبعەن ئەی ئێستا بۆ چەنە ئێستا بە 175 و بە 185 و ئەوانەیە ئێ چی بکەین؟ بیرتە کەی کۆتا ساڵ کەی بوو وەرتان گرت؟ وەڵڵاهی وابزانم لە دەوری یان 19 بوو یان 20 بوو. یانی نزیکەی چوار ساڵێکە بێت. تەقریبەن چوار ساڵ نا زۆرە بەس سێ ساڵ و نیو ئەدی لە بەینی سێ بۆ چوار ساڵە بی. چەند بەرمیل نەوت بەشی زستانێک دەکاتەوە؟ وەڵڵاهی تێگەینی ئەگەر حەقیقەتت دەوێت ناو شار بە پێی خێزان کەوتووە سا من خێزانەکەمان بە سێ کەسین ئەتوانین بە زۆپایەک ئیدارە بکەین بەس ماڵی وا هەیە قەرەباڵغن لانێ دوو زۆپا داگیرسێنێ تەلەبەی هەیە قاتی سەرەوەیە لە سەرمانە ڕەقە بێتەوە کارەبا نییە ئیم مجبورە ئیتر لە دەمی خۆی گوتی دوو بەرمیل دوو بەرمیلەکە ئەگە بەشیشی بکە ئێستا من بەرمیلی نوێیەک بەرمیلێکم کڕیەوە تاو معاش نییە و هین نییە و تر. باشە ئێستا هەتا تەبعەن بەرەو زستان بڕۆین بەرەو سەرما بڕۆین نرخەکە زیاد دەکا ئێستا نزیک بۆتەوە لە 200 هەندێکی وەکو ئێوە خەمی خواردووە لە هاوینا کڕیوێتی بەس ئێستا مووچەش نییە وەزعی خەڵکیش باش نییە نەوتەکەیش گرانە. ئەم پارەیە زۆر نییە لەسەر خەڵک ئێستا 200 هەزار بۆ بەرمیلێک نەوت؟ وەڵای زۆر زۆرە جا شتێکی ئاشکرایە تۆ تەسەورەکەی تەسەورەکەی حکوومەتی عێراقی نەوتێ بۆ بنێرێ ئەمان لێرە بە 50 هەزار و بە 40 هەزار بدەنە ئەوە قشتی وا نابێت نادەنێ ئەمان زیادە خەنە سەری بلاک تەبعان ئێستا ئەم نەوتێک کە ئێن بە خەڵکینی سامانە سروشتەکان هەموو ئینتاجی مەسڵەکانی خۆمانە تێگەی کە ئەیەن بە ڕسمی ئەیەن بە دیهات عەلاساس لە مانگی دوانزە لە پانزەی دوانزە ناو شار بەریەکەوێ بەس ئەداتێ بە 105 هەزار. 105 هەزار. 105 هەزار. لەگەڵ ئەوەی بازاڕە تقریبا زۆر. 60 هەزارێکی فەرق. تۆ بە تەسەورەکەی بە 40 هەزار بدات. بەڵام پێشتر ئەوە نەوتیان هەناردە کرد بۆیان و ئێمە پارەکەی دەین بە مووچە. ئێستا 6 مانگ زیاترە نەوت هەناردە نەکراوە. باشە ئەو هەموو نەوتی هەرێمی کوردستان نەچووە بۆ هیچ کوێ، هەر لە ناو خاکەکەی خۆمانە. بۆ پاڵاوگەکان نایپاڵێون و یەکی بەرمیلێک نەوتی سپی بدەن بەو خەڵکە؟ یانی بۆ نایکەن؟ نایکەن شتی وا، بۆی نرخەکەی نێتە خوارەوە و شتی وا ناکەن، نایکەن. ئەگەر ئەوەیان بکردایە یانی. خاوەنی ئەم خەڵکە نین مەگەر ئەمان؟ بەڕێ وەڵا من خاوەنی ئەم عەرز و خاکەم، خزمەتی ئەکەم. وەختێ من خزمەتی ئەم عەرز و خاکەم ئەکرد تێگەی ئەوان هەر لە شاخ بوون. من تەمەنم بێ مامۆستایە بووم. هەموویان تەلەبەی من بوون، زۆریان ئەناسم. ئەمانە ئێستا ئاوا دەسەڵاتیان بەڵێ ڕەفیقم بوون. بەڵام ئێستا ناتوانن بەرمیلێک نەوت بدەنە ئەو مامۆستایەی خۆیان. نەیکەن، ئەتوانن بەس نەیکەن. ئیتر هۆکارەکەی چییە ئەوە ئەتوانین لە خۆیان بپرسین. نۆکەر من ئەم خەڵکە هەمووی هەمووی عەینە. تەنانەت من و کامێرەمانەکەشم. یان ئێستا وامان لێهاتووە خەوە بینین تێگەی کەی معاش وەرەگرین. ئێستا ئەم مانگە وەرم گرت هیچ تەحەفوزێکم بۆی نەبوو. بۆ لەبەری بیرمە کردم مانگی داهاتوو کەی وەریەگرم نازانیت نازانی کەی وەریەگریت. کە وەریشەگری ئەو تەحەفوزەو نییە یانی نازانی بیی بە چی. ئێستا من لانە وەزع ئەوەندە زەخت زۆر بووە ئەوەندە شت ڕووی ئەوەنە مەتالیب زۆر بووە یانی نازانی چۆن تەسەڕوفی پێوە بکەی نازانی چۆن تەسەروفی بکەی. جا لەوانەیە وەزعی من لە یەکێکی کە باشتر بێ هەیە تێگەی تەقاویتێکی هاکەزایی هەیە 500 600 هەزارێکە کرێچیە مناڵی هین هەیە قەرزارە و من خوشکەزای خۆم لەسەر معاشەکەیەوە قەرزار. ساڵەکە دابەشی ئەکەن بەرمیلەکە بە دوو بە دوو بەش. یانی ئیسا بۆ نمونە کۆی ساڵەکە تۆ چەند بەرمیل نەوت وەرەگری لە خانەقین؟ یەک بەرمیل بەس وەرم نەگرتووە تا ئێستا کێ بڕۆ بێنێ؟ تۆ لێرە دانیشی؟ هەر لێرە دانیشم بەڵێ. بەس خەڵکی ئەوێ هەموو ساڵێک بەرمیلێک نەوت وەرەگرێ؟ بەڵێ وەرەگرێ بەڵێ بەڵێ. ئەی چی ئەکەی لێرە ئەو کڕی نەیکڕیت؟ با چۆن نەیکڕم. کڕیوتە ئێستا لەم لەم بەڵێ بەڵێ بە 150 کڕیم پێش مانگێ. یانی لە هاوینا کڕیوتە؟ بەڵێ بەڵێ لە هاوینا کڕیم. بۆ لە هاوینا ئەیکڕی؟ خۆ ئێستا بە کەسێکی دەرەوەی وڵاتی خۆمان بڵێی خەڵکی ئێرە لە هاوینا کە گەرمە. هەموو شتێ عەکسە. هەموو شتێ عەکسە. بۆ بۆ وای لێهاتووە؟ ئیدی چی بڵێم استغلالی وەزعەکە ئەکەن. ئێستا ئاگاداری نرخەکە چووەتە چەند؟ نەوەڵڵا. چەند نزیک بۆتەوە لە 200 هەزار. ئەی ماشاءاللە. یانی ئەگەر بەرمیلێکت کڕی بێ ئێستا لە قازانجە. لە قازانجە وایە. بیفرۆشیتەوە 50 هەزار خێرێکە. وەڵای چی بڵێین کاکە وەزعەکە دی وای لێ هاتووە هەر یەکێ بۆ خۆیەتی. باشە ئێمە وڵاتی ئێمە بە هەرێمی کوردستان و بە بەغدایشەوە ئەو هەموو نەوتە هەیە لە ژێر خاکەکەمان پاڵاوگەیشمان هەیە ناتوانن بەرمیلێک نەوت بدەنە خەڵک؟ ئەی جەردە و دز چی بکا؟ ئەوان باوکی میللەتن یانی بۆ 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 وایان پێ بڵێ؟ ئەگەر باوکی میللەت بن وا بۆ خەڵکە ناکەن وانیە؟ ئەی چی ئەکەن ئێستا ئەو هەموو نەوتە هەیە ئەو هەموو بار قورسی خراوەتە سەر ئێستا بۆ نمونە 200 هەزار بۆ بەرمیلێک نەوت زۆر نییە ئایسا خەڵک پێی بدا؟ خەڵک نییە ئیش نییە کاکە گیان هۆ من دوکاندارم ئیش نییە لەسەر بەیانیەوە تا شەو دانیشم لێرە 50 هەزار دەرناهێنم کاکە گیان. دوکانێکی گەورەش فەرموو سەیر کە بیدەمە چی؟ بیدەمە کارەبا، بیدەمە مۆلدە، بیدەمە مەعیشەت بۆ خۆم. قورسە. ئەی قورسە زۆر قورسە. 200 هەزارەوە نەوتەکەش لەولاوە. ئەوەی ئیشی نەبێ چی بکە یاڵا دەی چی بکە؟ نەوت بکڕێ، نان بکڕێ، ئازوقە بکڕێ. یانی هەتا بێ ژیانەکە قورستر دەبێ لە. زۆر زۆر قورسە تا بڵێ قورسە. ئەوەی معاشی نەبێ هیچ. ئەوشی معاشی هەبێ ئەوە سێ مانگە هەبێ قەرز دەداتەوە تێگەی یانی کەسێک نادۆزیتەوە بڵێ ئەمە وەزعی باشە لەبەرەوەی بۆ نمونە هەیە وەزعی باشە هەیە وەزعی هەیە وانە خۆی زەنچی کۆمەڵ دوو کۆمەڵە. کۆمەڵێکی زەنگین و کۆمەڵێکی فەقیرە. تێگەی؟ ئەوەی فەقیر بێ وەکو من و تۆ. زۆرینە زۆرینەکە کامیان؟ زۆرینەی ئەم خەڵکە ئێستا. فەقیر ئەوەی هەژارە هەژار. بەس کەمینەیەکی زەنگینمان هەیە. ئەی چۆن نیە؟ high life ژن بۆ خۆیان ئەوان. ئەی جا ئەم دوو چینە لێرە دروست بوون ئەمە خەلەل نیە؟ چینێکی زۆر زۆر بەرز و چینێکی زۆر زۆر نزم. ئەی وایە چۆن خەلەل نیە؟ بەرەو خەرابی ئەڕوا بەرەو چاکی ناڕوا. عەدالەت نیە تۆ گەر عەدالەت هەبێ هەمووی وەکو یەکە ژێ دە بڕۆ سێر ئەوروپا بکە سێر ئەو دەوڵەتانە کە بزان ژیانیان چۆنە لەسەر زەریبە مەعیشەت دەکەن. ئەوەی کە زۆر دەوڵەمەند بێ زۆرترین زەڕیبەی لێ ئەسێ ئەوەی کە فەقیر بێ زەڕیبەی زۆر کەم نە هەر لەوێ تۆ ئیشەکەی کاکە ئیشی پاکەکەی سپیەکەی لەوێ لێ ژیانت استقرارە مطمئنی تێگەی هەموو شتێکت بەلاشە. لێرە نەک ئیشی سپی ئیشیش بۆ حکومەت بکەی هەر نادرێ. ئیشەکەم من لێرە خۆم لەم دوکانە ئیشەکەم لە بەیانیەوە تا سەعات دوازدەی شەو گەر بڕۆم پارەی زەربەی ئیشەکەی خۆم بدەم قانزاجم نیە گەر بڕۆ پارەی خۆمیش بدەم ئێوە ڕاستە؟ وەک وایە ئیش بۆ حکومەت بکەی. کورە قەینا بۆ حکومەت بێ کاکە خزمەتی ئەو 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 جادە ئەکا خزمەتی تۆ ئەکا من ئەکا بەس بۆ گرفانی خۆیان. سلام علیکم. چۆنی برا؟ بەخێر بێی باشی سپاس ئەکەم سەلامەت بی بەڕێزی قوربانێ بم ئیش و کار چۆنە؟ هەموو ئیش و کارە جامە هەموو ئیش و کارە وەستاوە ئیش و کار کزە زۆر کزە. باشە ئەم جارە من باسی نەوتەکەم کەی نەوتت وەرگرتووە کۆتا جار؟ وەڵاهی بیرم نایە باوەڕکە بیرم نایە کەی وەرم گرتووە. تەقریبەن چەند ساڵ بەر لە ئێستەیە؟ 2000 و نازانم 19 بوو 20 بوو بەرمیلێکیان یا ئەوی بە فەرتەنە و فەلاکەت و هەرە و بەزمێ بوو مەگەر خوا بزانێ. باشە چەند بەرمیل نەوتت پێویستە بۆ ساڵێک تۆ؟ بە لانی کەمەوە دوو بەرمیل مەوێت. دوو بەرمیل. ئەرە وەڵا. ئاگاداری نرخەکەی ئێستا چۆنە؟ وازانم سەرو 200 هەزارە شتێکی وایە. نزیکە لەوە. چونکە بوتیان بە 750 یە 200 و قسوور ئەکات بەرمیلی. باشە ئێستا وتت ئیش وەستاوە مووچەش نییە نەوتیش نادا حکومەت ئەبێ لە بازاڕ بیکڕی. نزیک 200 هەزار بۆ بەرمیلێک نەوت قورس نییە لەسەر شانت؟ بەرەوەڵا قورسە تۆزێک مەگەر کەسێک بتوانێ ئەها دارایەکی باشتری هەبێ وەزعی باشتر بێ بتوانێ ئاساییە بەلایەوە بەڵام بۆ چینی فەقیر و هەژار قورسە بەڕاستی قورسە. باشە بەس خۆ وڵاتی خۆمان ئەوە نزیکەی شەش مانگە هەرێم نەوتیش هەناردە ناکا ئەو نەوتەی بۆ نەپاڵاوتووە بەشێکی بداتە خەڵک؟ مەوزوعەکە سیاسیە هەر شتێکیش کە چووە بابی سیاسەتەوە ڕاستەکەی من خۆم بە ئازاد ناتوان نازانم بتوانم بە ئازادی بیر و ڕای خۆم دەربڕم چونکە دڵنیام مەگەر هەرچیەک بڵێم بە غەڵەت لێم تێ ئەگەن لە هەموو ناحەیەک لە هەموو بوارێک هەموو بەس ئەم شتە مافی تۆیە مافی تۆیە لە ناو ئەم خاکەیا کە بەشێک لەو نەوتە بدرێ بە تۆ. وایە. ئەم شتە بە ڕەوا نابینن؟ با بە ڕەوای ئەبینم بەڵام ناڵێم یانی هەست بە بوونی ئازادی سەربەخۆ ناکەم تا بتوانم بە بیر و ڕای خۆم دەربڕم و بڵێم کاکە نەوتەکەم بڵێم کاکە حاڵە حسابێ بڵێم وا بکەن وا بکەن ئەوەیە موزوعەکە. دوو بۆ سێ بەرمیل سەرف ئەکەی. ئارەوەڵا. دوو بۆ سێ. بەڵێ. ئەمساڵ کڕیوتە هیچ ئامادەکاریت کردبێ بزستان؟ نەوەڵا پار کڕیم بەس ئەمساڵ نایکڕم نەوەڵا. بۆ؟ ئەی من پار 270 م پیا بەرمیلی. بەڵێ. ئەمساڵ لەوە چێ توانێ نەتوانم بیکڕم. ئێستا نرخەکە چووەتە نزیکی 200 هەزار. ئەمساڵ نیازمان هەیە بە دەبە دەبە بیکڕین. بە بەرمیل نا؟ ناوەڵا دەبە دەبە لەگەڵ جەوەکەیە. منیش پار بە بەرمیل بە دەبە کڕیم. تۆش بە دەبە کڕیت؟ بەڵێ. تۆ چەند بەرمیلت پێویستە؟ سێ بەرمیلم هەیە. سێ بەرمیل. ئارە وەڵا. هیچت کڕیوە ئەمساڵ؟ ناوەڵا نیازیشم نیە بەس بە دەبای کڕم و تەواو. ئێستا بەشێک لە خەڵک لە ترسی گرانبوونەکەی لە مانگی تەمووزا کە مانگی حەوت و گەرمایە ئەیکڕێ. بەڵێ کڕیەتی بە 140 بە 130 کڕیانە بە 130. باشە ئێستا کەسێکی دەرەوەی ئەم هەرێمەی خۆمان بێنی بڵێ خەڵکێک هەیە لە گەرمترین مانگی هاوین ئاچێ نەوت ئەکڕێ بۆی لە زستانا خۆی پێ گەرم کاتەوە ڕەنگە پێی سەیر بێ بڵێ لەم گەرمایە نەوتی بۆ چییە؟ وەڵا زۆری کڕیەتی زۆری لە هاوینا کڕیەتی بە 35. باشە بەس خۆ ئێستا پێشتر نەوت هەناردە ئەکرا ئێستا نەوتیش هەناردە ناکرێ نەوتێکی زۆریش لە وڵاتی خۆمان هەیە ناتوان بەرمیلێک نەوت بدەنە خەڵک؟ کاکە ئێستا ئێمە و قەرەنجیر چیمان فەرقە؟ چەند کیلۆمەترێک هەر ئەوەندە. چەمچەماڵ و قەرەنجیر چی فەرقە؟ هیچی وای فەرق نییە دە دەقە سارەی فەرقە ئەو بە دە دەقە ئەگەیت ناو قەرەنجیر ئێ ئەو لێ پێنج زلگان وەرەگرێ مانگی بە 15 هەزار. بە نرخێکی زۆر کەم. زۆر کەم من کوڕێکی برام لە کەرکوکە کولی مانگێ پێنج دەبە وەرەگرێ بە 15 هەزار. باشە بەس خۆ ئەمانیش ئەگەر نەوتەکە بدەن خۆ بەلاش نایدەن نزیکە 100 هەزارێکە سێن. کورە کورە پار 140 یش کەو. ئی حکومیەکەش. ئەی چی؟ من خۆم وەرم گرت لە ڕانیە وەرم گرت کارتێکم کڕیەوە 143 هەزار کەوت. ئەنی کارتت کڕیەوە نەک بینی حکومەتی پێی دابی. بەڵێ بەڵێ کڕیمە لێرە بەر ناگە کاکە چوار ساڵە وەرم نەگرتووە من. لێرە. بەڵێ هەر دێتە مەڵبەندی دوو سێ و هەتا زۆری ئەگەر زۆر زۆر زەخت لە خۆیان کەن شەش ئیتر کۆتایی پێ دێ ئەوە ئەوە ئەمە دوو ساڵ سێ ساڵە شەش و پێنج و دوو وەری گرتووە دە وەری نەگرتووە. باشە ئێستا نرخی بەرمیلێک چۆتە 200 هەزار زۆر نییە بۆ بۆ بەرمیلێک؟ زۆر زۆرە. بۆ تایبەتی بۆم وەزعی بێ مووچەیی. هەر زۆر کورە کەس دینارێکی پێ نییە کاکە. کۆتا جار کەی بوو نەوتت وەرگرتبوو؟ بەخوا فکرم نیە. شەش حەوت ساڵە یەک قەتە ڕای وەرنەگیراوە. باوەڕکە بیرم نایە کەی وەرم. بۆ نایپاڵێون نایدەنە خەڵک؟ لەبەر دزی خۆیان بەس دزی ئەکەن هیچ کە ناکەن. کاکە پارە ئەکا بۆ بین بە تۆ. نەوت ئەو کێشەیەی کە دەبێت هەر فەرمانبەرێک کە مووچەکەی وەرگرت بیر لەوە بکاتەوە بەشێکی دابنێت بۆ نەوت بۆ وەرزی زستان، ئەو کێشەیەی کە قەت لە بیری خەڵک ناچێتەوە، ئەو کێشەیەی کە هەر کاتێک بەرمیلە نەوتە بینی تۆش یەکسەر بیرت دێتەوە کە خەمێک بۆ زستانەکە بخۆی. ئەو کێشەیەی تەنانەت هاوڵاتیان لە هاوینی گەرمیشا لە مانگی تەموز و مانگی حەوت و هەشتا دەبێ خەمی ئەوە بخۆن بەرمیلێ نەوت بۆ زستان پەیا بکەن. ئەو کێشەیەی کە قەت تەواوبوونی نییە لەم هەرێمە و لەم وڵاتەیا، سەرڕای ئەوەی کە نەوتێکی زۆر لە وڵاتەکەمان هەیە، نزیکەی شەش مانگە هیچ نەوتێک لێرەوە هەناردە نەکراوە و نەوتێکی زۆرمان هەیە، بەڵام نەیانتوانیوە بەرمیلێک نەوت بە خەڵک بدەن. هیوای هەیە نزیکەی چوار ساڵ، پێنج ساڵ، شەش ساڵە نەوتی وەرنەگرتووە، لە کاتێکا وڵاتەکە و ژێر خاکەکەی بەشێکی زۆری ئەم نەوتە هی ئەوە. ئێستە نرخی نەوت بۆ هەر بەرمیلێک نزیک بۆتەوە لە نزیکەی 180 هەزار بۆ نزیک 200 هەزار. هەتا وەرزی سەرما نزیکتر بێتەوە نرخەکەی گرانتر ئەبێت. بۆیە هیوادارین لایەنی پەیوەندیدار بەزەییکیان بەو خەڵکە بێتەوە، خەمی ئەوان بخۆن پێش هاتنی وەرزی زستان بەرمیلێک نەوتیان پێ بدەن تا بەشێک لەو بارەیان کە لەسەر شانە سووک بکرێ. بەرنامەی ئەمجارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.